خراپترین ناوەکانیان لە منداڵەکانیان دەنا، بەبێ جیاوازی هەمووان ناوی ناشرینیان هەبوو، هەندێکیان شانازییان بەو ناوە ناخۆشانەوە دەکرد، دواتر لەلایەن کەسێکەوە ئەو ناوانە کۆتاییان پێهێندرا. پەیامبەر محەممەد، خۆرە گەشاوەکەی مێژوو. دەگێڕنەوە، لە کۆندا لە عوتبی پرسراوە بۆچی عەرەبەکان ناوی ناشرین و نەخوازراو لە خۆیان و منداڵەکانیان دەنێن، لە هەمان کاتیشدا ناوی باش و خوازراویشیان لە کۆیلەکانیان ناوە، ئەویش لە وەڵامدا پێیان دەڵێت، لەبەر ئەوەی منداڵەکانیان بە ناوی دوژمن و کۆیلەکانیشیان بە ناوی خۆیانەوە ناو دەنا. لە سەرچاوە مێژوویەکاندا باس لەوە کراوە کە عەرەبەکان لە کۆندا شانازییان بە خۆیان و هێز و دەسەڵات و پارەکانیانەوە کردووە، بەڵام بەوە ناسرابوون کە ناوی سەیر و سەمەرە و نەخوازراویان لە خۆیان و منداڵەکانیان دەنا. بۆ نموونە سەرۆکی هۆز بە کەلیب ناودەبرا کە بە واتای سەگ دێت، یاخود جەحشە کە بە واتای قەلەڕەش دێت. زمانزانی بەناوبانگ ئیبن دورید لە پەرتووکەکەیدا بە ناوی ئیشتقاق ئاماژەی بەوە داوە کە ژیانی عەرەبەکان هەمیشە پڕ بووە لە شەڕ و جەنگ و ڕووبەڕووبوونەوە، هەرئەوەش وای کردووە کە سوارچاک لەو سەردەمەدا پێگەیەکی بەرز و کۆمەڵایەتی هەبێت و جێگەی شانازی هەمووان بووە، بەڵام لەگەڵ ئەوەشدا عەرەبەکان بۆ پەسەندکردنی خۆیان و بەرامبەریان هەمیشە ناو و نازناوی نەخوازراویان بەکارهێناوە، بۆ نموونە هەندێک لە عەرەبەکان ناوی زاڵم کە بە واتای ستەمکار و لەعین کە بە واتای نەفرەتی دێت بەکاریان هێناوە بەرامبەر یەکتر، هەندێک جاریش ناوی ئەو شتانەیان لێ دەنا کە زیانی هەبووە بۆ مرۆڤ، ئەوەش وەک گوزارشتێک بووە بۆ بەهێزی، بۆ نموونە سەخڕ کە بە واتای بەرد دێت، جەندەل کە بە واتای تاشە بەرد دێت، ناوی باڵندەشیان بەکار هێناوە، بۆ نموونە غەڕاب واتە قەلەڕەش، یاخود حاتەم کە جۆرێکی دڕندەی قەلەڕەشە، جگە لەوەش ناوی ئاژەڵیان بەکار هێناوە وەک سەعلەبە کە بە واتای ڕێوی دێت. بەڵام دواتر کاتێک خۆری ئیسلام لەسەر بیابانی عەرەبی هەڵدێت، پێغەمبەری خودا درودی خوای لەسەر بێت ئەو شێوازە ناونانە ڕەت دەکاتەوە و نەهی لێ دەکات و داوا لە دایک و باوکەکان دەکات کە ناوی جوان و باش و خوازراو لە منداڵەکانیان بنێن و لە یەکێک لە فەرموودەکانیدا دەفەرمێت، لە ڕۆژی دواییدا بە ناوی خۆتان و ناوی باوکتانەوە بانگ دەکرێن، بۆیە باشترین ناویان لێ بنێن. لەو کاتەوە تاکو ئێستا نەک تەنها لە ناو عەرەبدا، بەڵکو لە تەواوی کۆمەڵگە موسڵمانەکاندا ئەو دیاردەیە بوونی نییە و هیچ کەس ناوی نەشیاو لە منداڵەکانی نانێت.